إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد، باشترین کەلام کەلامی خوای پەروەردگارە لە قورئانی پیرۆزدا ئەی فەرمێ و باشترین ڕێباز ڕێبازی محەممەدی موختارە صلی الله علیه وسلم، و هەموو لادانێک لە ڕێبازی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم سەرگەردانی و نەگبەتیە لە دنیایە بە خاوەنەکانیان و ئەوانەشی شوێنیانەکەون و لە قیامەتیشا سەرشۆڕیە بەڕاستی و سەرەنجام ئاگری جەهەنم جێگایەتی، خوا پەنامان بدا. ئیمانداران، ئەمڕۆ باس لە ڕوکنێکەکەین لە گەورەترین ڕوکنەکانی ئیسلام کە پایەیەکە بە وتنی ئەو پایەیە ئینسان دێتە ناو ئیسلامەوە. لەو حەدیثەی کە ئیبن عومەر بۆمانی ئەگێڕێتەوە، خوای لێ ڕازی بێ، وە بوخاری ڕەحمەتی خوای لێ بێ لە ژمارە 8 و هەروەها موسلیمیش لە ژمارە 16 حەدیثەکەمان بۆ ئەگێڕنەوە، ئەفەرمێ پێغەمبەر صلی الله علیه وسلم فەرموویەتی ئیسلام لەسەر 5 پایە بینا کراوە. پایە یەکەمی شایەتومانە، وتنی وشەی شایەتمان، أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. پاشان نوێژ کردنی نوێژ بە جوانی و بەڕێک و پێکی، پاشان دانی زەکاتی ماڵەکەت بە مەزبووتی، پاشان حەجکردنی ماڵی خوای پەروەردگار بە نیەتێکی پاکەوە بۆ ئەوەی خوات لێ ڕازی بێ، پاشان ڕۆژووگرتنی مانگی ڕەمەزان. ئەمانە 5 پایەکانی ئیسلامن. لە هەفتەکانی پێشووە ئێمە باسی ڕۆژوومان کرد، باسی زەکاتمان کرد، باسی نوێژمان کرد لە هەفتەی پێشووە، و هەروەها ئینشاءڵڵا لە کاتی خۆیان و لە باسی حەجیشا باسی گەورەی حەج ئەکەین. ئەمڕۆ ئەڕۆینە سەر پایەی یەکەم لە پایەکانی ئیسلام، ئەویش شایەتمانە. شایەتمان بۆ لە کوردیا پێ ئەوترێ شایەتمان، واتە شایەتیدان بە ئیمان، واتە تۆ شایەتی ئەدەی لەسەر ئیمانەکەت، بەدەم شایەتی ئەدەی لەسەر ئیمانەکەت، ئیمانەکەت بەو شایەتیە ڕاستەقینەیی دەرەکەوێ. ئەوە سەرەتایەتی، پاشان کەوتت بەدەم ئەمجا ئەبێ بەکردەوەش جێبەجێ بکەی، و پێش دەم و کردەوە ئەبێ لە ناو دڵتا جێگیر بوو بێ واتاکەی، ئەبێ واتاکەی لە ناو دڵتا جێگیر بوو بێ. شایەتمان یەعنی بڕگەی یەکەمی ئەشهەد ئەن لا ئیلاهە ئیلا اللە، ئەمە بڕگەی یەکەمیەتی. معنای ئەمە یەعنی چی؟ یەعنی هیچ کەسێک شایستەی پەرستن نییە و هیچ جۆرێک لە جۆرەکانی پەرستن نییە ئیلا ذاتی ئەڵڵا نەبێ. هیچ کەسێک، ئەو کەسە چەند نزیک بێ لە خوای پەروەردگارەوە، با مەلائیکەیەک بێ وەکو جبریل عەلەیهی السلام، با ڕەسوولێک بێ و سەیدی مرسەلینیش بێ وەکو محەممەد صلی الله علیه وسلم، با یەکێک بێ لە گەورەترین ئەولیا و صاڵحین، بە هیچ شێوەیەک دروست نییە هیچ جۆرێک لە جۆرەکانی پەرستن، گەورەیان بچووک، گەورەیان بچووک، لە هاوارێک، لە داوایەک، لە نوێژبۆکردنێک، لە پەنابردنێک، تەنانەت لە سوێن پێخواردنێک، لە هیچ جۆرێک لە جۆرەکان دروست نییە تۆ بۆ هیچ کەسێک بیکەی ئیلا بۆ ذاتی ئەڵڵا نەبێ. ذلك بأن الله هو الحق وأن ما يدعون من دونه هو الباطل وأن الله هو العلي الكبير. سورة حج آية 62. خوای پەروەردگار هەر ئەو ذاتی ئیلاهی خودای حەقە، جگە لە ئەڵڵا، جگە لە ئەڵڵا ئەوەی کە خەڵکی لە سەرانسەری زەویا لە کۆن و تازەیە هاواری پێ ئەکەن، داوای لێ ئەکەن، ئەی پەرستن، جگە لە ئەڵڵا باتڵ و پوچەڵە، هەمووی درۆ و دەلەسەیە. و تەنیا ئەڵڵایە کە ذاتی العلی الکبیرە، کە بەرز و بڵند و مەزنە. شایەتمان بەشی یەکەمی لا إله إلا الله کە لە دوو بڕگە پێک هاتووە. بڕگەی یەکەمی نەفیە، بڕگەی دووەمی ئیسپاتە، لا الە ئەمە نەفیەکەی، یەعنی هیچ پەرسراوێک نیە کە موستەحەقی ئەوە بێ من بیپەرستم، ئەمە مەعنای بەشی یەکەمیەتی، لا الە هیچ پەرسراوێک نیە کە شایستە بێ من بیپەرستم، بڕگەی دووەمی تەواوێکە کە ئیسپات کردنەکەیە جگە لە اللە، جگە لە اللە، جگە لە اللە سبحانە وتعالی، یەعنی لا الە ئەوە نەفیت کرد هەرچی پەرستراو هەیە گشتی درۆو دەلەسەیە الا اللە تاق و تەنیا اللە نەبێ، ئە ئەمەیە کە پێی ئەوترێت تەوحید، کە پێی ئەوترێ یەکتاپەرستی، یەکخواناسی، هەتا ئەمە لە ناو دڵتا جێگیر نەبووبێ تۆ موسوڵمان نیت با بە دەمیش وتبێتت با بە دەمیش وتبێتت خوای تەعالا لە سورەتی البقرە ئایەتی 256 یەکسەر لە دوای آیە الکرسی خوای تەعالا ئەفەرموێ فمن یکفر بالطاغوت ویؤمن باللە فقد استمسک بالعروە الوثقی هەرکەسێ کوفر بکا بە طاغوت، طاغوت ئەوەی لە غەیری خوا بپەرسترێ، هەرکەسێ کوفر بەوە بکا دوای ئەوە ویؤمن باللە ئەمجا ئیمان بێنێ بەخوا ئە ئەوە پەتە ئە ئەوە پەتە نەپچڕاوەکەی اللە ی گرتووە بە هەردوو دەسی فقد استمسک بالعروە الوثقی لا انفصام لها کە پچڕانی نیە ئەو پەتە هەتا ئەیواتە بەهەشتۆ واللە سمیع علیم وە خوای تعالی خۆی زاتێکە هەموو شتێک ئەبیسێ وە زانایە بە هەموو شتەکان. کەوابوو زۆر زۆر پێویستە ئێمە بە تاق و تەنیا اللە بپەرستین و بە هیچ شێوەیەک شەریکی بۆ قەرار نەدەین ئەگینا شایەتمانەکەمان بڕگە یەکەمەکەی کە ئەمانهێنێتە ناو ئیسلامەوە کە ئەمانکا بە موسڵمان کۆتایی پێ تێ ئەگەر هاوبەش بۆ خوا بڕیار دەی. بۆیە ئەمە زۆر زۆر گرنگە ئێمە بیزانین. زۆر زۆر گرنگە هەموو ژیانمان لەسەر مەنهەجی لا الە الا اللە ئەبێ بینا بکەین. کاتێ وتم لا الە الا اللە یانی خوایە من شەریکت بۆ قەرار نادەم ئەوە من موەحیدم و تۆ بە خوا ئەزانم. هەموو هەموو شتەکانی من تەسلیمی تۆیە. تۆ سەیدی ئێمەی، تۆ گەورەی ئێمەی، تۆ چۆن خالقمانی بە هەمان شێوە داڕێژەری بەرنامە و مەنهەجمانیشیت. قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للە رب العالمین لا شریک له و بذلک امرت و انا من المسلمین. پێغەمبەر ئیبراهیم ئاوا ئاوا خەڵکی فێر ئەکرد کە لە سورەتی ئەنعاما ئایەتی 162 و 163 هاتووە خوای تەعالا وا فێرمان ئەکات کە بڵێ چی؟ ان صلاتی، ها ئێمە حەموو سوننەتە حەموو نوێژێک لەبەردەمیەوە ئەم ئەم دوعایە بخوێنین حەموو نوێژێک سوننەتە بڵێین قل ان صلاتی نوێژم و نسکی عیبادەتەکانم حەجم ڕۆژووم حەموو عیبادەتەکانم و مەحیایە تەنانەت حەموو ژیانم لە هەناسەیەکەوە حەتا کۆتایی ژیانم و مەماتی مردنەکەشم ئەبێ حەمووی لە پێناوی اللە یا بێ للە رب العالمین چون من عەبدی ئەوم بەندەی ئەوم لا شریک له کە هیچ هاوبەشێکی نیە کە هیچ هاوبەشێکی نیە وبذلک امرت وە بەم شێوەیە من ئەمرم پێکراوە وانا اول المسلمین پێغەمبەر ئیبراهیم ئەفەرموێ من یەکەم موسڵمانم بەڵام ئێمە ئەڵێین وانا من المسلمین ئێمەش لە موسڵمانانین. لە نوێژەکانمانا خوای تعالی بە پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم بە هەموو پێغەمبەرانیش گوێ لەم ئایەتە بگرن زۆر گرنگە سورەتی زومەر ئایەتی 65 حەزەکەم ئەم ڕەقەمانە کە ئەیدەم پێتان بڕۆن لە ماڵەوە تەماشای قورئان بکەن خوای تعالی ئەفەرمێ ولقد اوحی الیک ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وەحیم بۆ تۆ ناردووە و الی الذین من قبلک وە بۆ پێغەمبەرانی پێش ئێوەش ناردوومە لئن اشرکت ئەگەر هاوبەش بۆ خوا بڕیار دەی لیحبطن عملک لیحبطن عملک ئەگەر شەریک بۆ خوا قەرار دەی هیچ کردەوەکانت پوچەڵ پوچەڵە وەڵاهی هاوار بکەیتە غەیری خوا با جبریلیش بێ با محمد المصطفاش بێ صلی اللە علیە وسلم با هەر ئەولیایەکیش بێ هەرچی کردەوەت هەیە پوچەڵە بێت خوا پەنامان بدە. لئن اشرکت لیحبطن عملک ولتکونن من الخاسرین ولتکونن من الخاسرین ئەمجا خوای تعالی لە هەموو گوناحێ خۆشە بێ شەریک قەراردان نەبێ شەریک قەراردان ئەگەر پێیەوە بمرێ چتە جەهەنم هیچ مەجالێکی تیا نیە ئەگەر یەک ڕۆژ سەرت لە زەوی بەرز نەکردبێتەوە لە سوجدە بەردەوام سوجدەت بردبێ ئەگەر شەریکت بۆ خوا قەرار دابێ خوای تعالی لێتی وەرناگرێ ان اللە لا یغفر ان یشرک به خوای تعالی لەو کەسە خۆش نابێ کە بمرێت و بە شەریک قەراردانەوە بێتە حزوری خوای تعالی. ویغفر ما دون ذلک لمن یشاء، هەر کەسێ خوا بیەوێ غەیری ئەو گوناحە لە گوناحی تر خوا لەوانەیە خۆش بێ هەر خۆی بیەوێ، ومن یشرک باللە فقد افتری اثما عظیما، هەر کەسێ هاوبەش بۆ خوا بڕیار بدا ئیتر درۆ لەوە درۆ گەورەتر نیە، لەوە گەورە هیچ درۆیەک نیە لە دونیا ئەوەنەی ئەوە گەورە بێ. شایەتمان بەچی تەواو ئەبێ؟ وتمان بەشی یەکەمی شایەتمان تەوحیدی اللە. بەشی دووەمی خۆشەویستەکانم شایەتیدان بە نبوەت و ڕیسالەت بۆ محمد المصطفی صلی اللە علیە وسلم. ئەبێ شایەتی بدەی کە پێغەمبەری خوا هەم نەبیە هەم ڕەسولە. نەبیە یەعنی وەحی خوای بۆ هاتووە پاشان خوای تعالی ئەمریشی پێ کردووە بیگەیەنێ کە ڕەسولە. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللە وخاتم النبیین. پێغەمبەر باوکی کەس لە پیاوەکانی ئێوە نیە. پێغەمبەر صلی اللە علیە وسلم کوڕەکانی هەر لە مناڵیا خوای گەورە بردنیەتەوە نەبوونەتە پیاو. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خوا بڕیاری داوە هەر لەو ڕۆژەوە کە کەونی دروست کردووە کە لە لەوح المحفوظە بڕیاری داوە پێغەمبەر صلی اللە علیە وسلم باوکی هیچ کەسێک نەبێ لە ئێوە. ما کان محمد ابا احد من رجالکم، محمد باوکی کەسێک نیە لە هیچ پیاوانی ئێوە، بەڵکو محمد چیە؟ ڕەسولی خوایە و خاتەم و کۆتایی پێغەمبەرەکانە. ئەبێ تۆ ئیمانت بەمە هەبێ. کە پێغەمبەر کۆتا پێغەمبەرە وە هەر کەسێکیش باوەڕی پێی نەبێ وەڵڵاهی موسڵمان نیە، ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منه، هەر کەسێ باوەڕی بە پێغەمبەر نەبێ لێی وەرناگیرێ، ناخوا تۆ ئەنێ کەس لای ئێمە بە نەفامی ئەڵێ من باوەڕم بە خوا هەیە بەس باوەڕم بە پێغەمبەر نیە، وەڵڵاهی موسڵمان نیت، ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منه، خوای تەعالا لێی وەرناگرێ، سورەت ئالی عیمران ئایەتی 85. خوای تەعالا ئەم وەعدەی لە ئادەمەوە وەرگرتووە لە پێغەمبەران حەتا عیسی علیە السلام. لە ئەوەڵ پێغەمبەرەوە حەتا ئاخیر پێغەمبەر وەعدی وەرگرتووە ئەگەر محمد هات ئەبێ ئیمانی پێ بێنن و ئەبێ شوێنی بکەون و ئەبێ سەریشی خەن و پشت گیریشی بکەن ئەگەر لە زەمان هەر پێغەمبەرێکا بهاتایە محمد ئەبێ ئەو پێغەمبەرە شوێنی محمد بکەوتایە و ئەبێ سەریشی بخستایە. خوای تەعالا لە سورەتی ئالی عیمران ئایەتی 81 ئەفەرموێ، وإذ أخذ الله میثاق النبیین، خوای تەعالا میثاقی یەعنی میثاق ئیتر یەعنی وەعدێکی زۆر پتەوی لە پێغەمبەران سەندووە، لما آتیتکم من کتاب وحکمە ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرنه، ئەگەر ئەو پێغەمبەرە هات کە پەیامەکەی بە ڕاستخەرەوەی پەیامەکەی ئێوەیە ئەبێ ئیمانی پێ بێنن سەری بخەن وەعدی لێیان سەن هەموو پێغەمبەران خوای تەعالا پێیان پێی فەرموون ئەئەقرەرتم دانتان نا بەمەیە وەئەخەذتم علی ذلکم ئیصری وەعد و پەیمانی تەواو ئەدەن پێغەمبەرەکان وتیانە قالوا اقررنا یەکە بە یەکەیان قالوا اقررنا قال فاشهدوا دەی ئێوەش شایەت بن وانا معکم من الشاهدین وە منیش شایەتم بەسەر هەمووتانەوە. کەوابوو شایەتی دان کاتێ تۆ ئەڵێی اشهد ان محمدا رسول اللە من شایەتی ئەدەم محمد پێغەمبەری خوایە. محمد کە پێغەمبەری خوا بوو خوایش خۆی خاوەنی هەموو شتەکانە کەوابوو ڕابەری ئێمەیە لەسەر زەویە. ولقد کان لکم لقد کان لکم فی رسول اللە اسوە حسنە لمن کان یرجو اللە والیوم الآخر وذکر اللە کثیرا خوای تەعالا پێت ئەفەرموێ ئەوە من محمدم ناردووە سەرمەشقی تۆیە یەک مرۆڤێکی تر لەسەر ڕووی زەویا شایستە نیە تو بڵێی من لەسەر ڕێبازی فڵان کەسم. خوای تەعالا وا ئەفەرمێ، لقد کان لکم فی رسول اللە اسوە حسنە، بۆ کێ؟ لمن کان یرجو اللە والیوم الاخر وذکر اللە کثیرا، سورەتی ئەحزاب ئایەتی 21. بۆ پێغەمبەر وا بێ، بۆ پێغەمبەر قودوەی سەرمەشقی عالەمینە هەتا قیامەت، لەبەرئەوەی خوای تەعالا خۆی پەروەردەی کردووە، وانک لعلی خلق عظیم. هەر کەسێک بێنە، هەر کەسێ بێنە، چەند گەورە بێ، چەند عەزیم بێ لە دوای محەمەد، شایستە نییە وەکو محەمەد بێ. محەمەد ئەخلاق و ڕەوشتی هەموو تیا کۆ بۆتەوە، ئەوەی پێی ئەوترێ ڕەوشت، گەورەیی و مەزنی لە محەمەدا هەبووە، بۆیە ئەو شایستەیە. غەیری محەمەد لەوانەیە زوڵم بکا، غەیری محەمەد لەوانەیە لە شتێکا لای دابێ، غەیری محەمەد، بەڵام محەمەد بە کامل و موکەمەل کەسێکە خوای تەعالا کردوێتیە سەرمەشقی من و تۆ، ئەی بۆ شوێنی نەکەین؟ بۆ بڕۆین شوێنی ئەم لا و ئەو لا بکەوین؟ بۆیە واجبە لەسەرمان تاعەتی پێغەمبەر بکەین صلی اللە علیە وسلم، گوێڕایەڵی پێغەمبەری خوا بین، یا ایها الذین آمنوا اطیعوا اللە و اطیعوا الرسول، ئەگەر ئیتاعەی پێغەمبەر نەکەی ئیتاعەی خواتیش نەکردت دڵنیابە. فلا وربک هەرکەسێ لوت بەرز بێ و بە گوێی پێغەمبەر نەکا و حەدیسی پێغەمبەری بۆ بێنیتەوە بڵێی ئەمە صەحیحە و ملی بۆ نەدا، فلا وربک لا یومنون، ئیمانیان نییە حتی. حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. سورة نساء ئایەتی 65. سوێن بەخوا، سوێن بە پەروەردگار، ئیمانیان نییە تا تۆ نەکەنە حەکەم و داوەر لە هەموو شتەکانە لەوەی لە نێوانیانە ئەبێ، پاشان لە ناو دڵیشەوە ئەگەر ئەو شتە وە دڵی ئەمانیش نەبێ، ئەمان نابێ پێ ڕازی نەبن، بەڵکو ئەبێ تەسلیم بن لە ناو ناخی دڵیانەوە، مادام ڕێبازەکە ڕێبازی خوا و پێغەمبەری خوایە. ئەمە زۆر گرنگە. ئێمە هەموو جمعەیەک یان بە عەرەبی یان بە کوردی ئەڵێین وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. معنای ئەمە چییە؟ یعنی باشترین ڕێباز ڕێبازی پێغەمبەرە صلی الله عليه وسلم، ئەمە باشترین ڕێبازە. و خراپترین ڕێباز هەر ڕێبازێکە پێچەوانەی ڕێبازی پێغەمبەر بێ صلی الله عليه وسلم، و هەر لادانێک لە ڕێبازی پێغەمبەری خوا ئەمە نەگبەتی و بیدعەیە و سەرلێشێوانە، و هەموو بیدعەیەکیش لە قیامەتە وەرناگیرێ، چونکە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرموویەتی من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد، لرواية إمام مسلمة ولا رواية بخاري أفرم من أحدث في أمرنا هذا ما ليس فيه فهو رد، منه فيه شتاية، يعني حرشتي بيني تول للدين، يعني بڵێ ئەمە دینە و عیبادەتە و خواپەرستیە لە ڕێبازی پێغەمبەر نەبێ وەرناگیرێ، لێت قبوڵ ناکرێ. یعنی یەک نمونەی بەسیط برا ئازیزەکانم، ئیسە ئێمە ڕۆژی جمعەیە لێرە دانیشتوین، جمعەیە وانییە؟ من پرسیار لە ئێوەکەم، ئێمە من ئیسە دا ئەتوانم لە مینبەرەکە دابەزم لە جیاتی دوو ڕکات من چوار ڕکاتان بۆ بکەم؟ ئەبێ یا نابێ؟ ئیخۆ من خراپم نەکردووە، من دوو ڕکاتم کردووە چوار، خراپم کردووە و عەقڵ نەوەڵە تۆ چاکت کردووە مامۆستا، دوو ڕکات زیادت بمان کردووە، بەس لای خوا وەرناگیری، چونکە ئەو دوو ڕکات زیادە لەسەر سوننەتی پێغەمبەر نییە. هەر کەسێک هەڵسێ و دوو ڕکات زیادە، هەر کەسێک هەڵسێ و چوار زیادە، هەر کەسێک هەڵسێ و ڕۆژێ ڕۆژ و زیادکە، هەر کەسێک هەڵسێ و بڵێ ڕۆژ و فەرز نییە سوننەتە، هەر کەسێک هەڵسێ و بڵێ ئەمە، جا ئەمە وا چۆنە بێ؟ جا ئەم سەرگەردانی وا چۆنە؟ بۆیە هەر کەسێک لادا لە ڕێبازەکەی پێغەمبەر صلی الله علیه وسلم کە دیاری کراوە، ئەم سەرەکەی و ئەو سەرەکەی دیاری کراوە، ئەوە بیدعەچییە و لای داوە و لێی وەرناگیرێ. ئیمامی بوخاری لە حەدیثی ژمارە 5063 شتێکمان بۆ ئەگێڕێتەوە تەئیدی ئەو قسانەی کە من کردم. سێ کەس هاتنە ماڵەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، دایان لە دەرگا، پێغەمبەر لە ماڵ نەبوو صلی الله علیه وسلم. خێزانەکانیان وتیان فەرموو، وتیان وڵا ئێمە هاتین پرسیاری سوننەتی پێغەمبەرەکەین صلی الله علیه وسلم، پرسیاری نوێژیەکەین، پرسیاری ڕۆژوویەکەین، پرسیاری تێکەڵبوونی لەگەڵ خێزانەکانیاکەین. نازانم پێغەمبەر شەو نوێژی چۆنەکا، ئێمە ئەیبینین لە مزگەوت، بەس دوای ئەوە وتیان وڵی جارجار شەو نوێژیەکا و حتا بەیانی، جارجاریش نایکە. وتیان ئەی ڕۆژووی سوننەت، جارجار ڕۆژووی سوننەت ئەگرێ و جارجاریش نایگرێ، تێکەڵ بە خێزانیشی ئەبێ، یعنی وەکو ژن و مێرد. یەکێک لەوانە وتی وەڵاهی برا من ئەمە چۆن بە کەمی زانی، کەمە پێغەمبەر خوا لە گوناحی پاش و پێشی خۆش بۆ وەک ئێمە نییە. یەکیان وتی وەعد بێتر من لە ژیانما بەردەوام شەو نوێژی یەکەم، هەموو ڕۆ هەموو شەوێ شەو نوێژی یەکەم، ناخەوم هەتا بەیانی. ئەوی تریشیان وتی وەعد بێ من ئیتر بەردەوام بە ڕۆژوو ئەبم، یەک ڕۆژ لە ژیانمە ناشکێنم. ئەوی تریشیان وتی وەعد بێ منشی تر تەواو تر ژن ناهێنم بە قەرار قەتعی، هەر خەریکی عیبادەتی خوا ئەبم. کاتێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم گەڕایەوە خێزانەکانی بۆیان گێڕ باس کرد، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زۆر زۆر تووڕە بوو، زۆر زۆر تووڕە بوو. حتی بەم لەفزە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چووە سەر مینبەر مسلمانانی کۆ کردەوە فەرمووی ئەوە ئێوە بوون وا واتان و دواتان وتیان بەڵێ. فەرمووی با بزانن واللهی من لە ئێوە زیاتر لە خوا ترسم، چون خوا منی بۆ ئەوە دروست کردووە لە خوا بترسم، یعنی و ئێوە لە ئێوە زیاتر تەقوای خوا ئەکەم و خۆم لە گوناحە پارێزم. بەڵام ڕۆژوش ئەگرم قەزدی سوننەتە، ها فەرز نا، ڕەمەزان نا، ڕۆژ لە غەیری ڕەمەزان جارجار ڕۆژوو ئەگرم جارجار نایگرم، جارجار شەو نوێژیەکەم جارجار نایکەم و ژنیش ئەهێنم. فمن رغب عن سنتي فليس مني. ئەمە ئومەتی ئیسلام وایە. ئومەتی ئیسلام ئومەتی گۆشەگیری نییە بڕۆی لە شاخێکا خەریکی عیباد. ئومەت ئیسلام ئەوەیە نوێژە فەرزەکان تەکەی بۆت کرای سوننەت چەنێ پێت کرا چەنێ پێت نەکرا ئەیکەی و ڕۆی کاسبی ئەکەیت و نان بۆ مناڵەکانت پێ ئاکەی. شەو نوێژی ئەکەی چەند ڕکاتێک هەڵەسی شەو نوێژیەکەی دوایی ئەخەویت و بەیانی هەڵەسی لەگەڵ ئەوەیە عیبادەتی کاسبی ئەکەی. ڕۆژووگرتن چاکە بەڵام نەگشت ڕۆژێ، ئەو پەڕی لە هەفتەیەکا دوو ڕۆژ دووشەمان و پێنجشەمان، چونکە بڕی کاسبی بکەی، لەبەرەوەی تۆ بە ڕۆژووبی ناتوانانی لە دائیرە ئیش بۆ خەڵک ڕاهی بکەی، ناکرێ. خۆشەویستەکانم ئەمە ڕێبازی پێغەمبەرە، کێ لەم ڕێبازە لادا لە من نییە، پێغەمبەرە فەرموێ صلی اللە وسلم. کەوابوو شایەتمان دوو شت لە ئێمەیا دروستەکا، یەک تەوحید، شەریک بۆ خوا قەرار نەدەین، دوو ئیتیباعی سوننەت کەوا بیدعە نەکەین، وە خوای تەعالاش ئەمە هەردووکی لە یەک ئایەتا کۆ ئەکاتەوە لە سورەتی کەهف ئاخر ئایەتی قورئان خوای تەعالا ئەفەرمێ، فمن کان یرجو لقاء ربه فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادة ربه احدا هەرکەسێ حەز ئەکا بگاتە لای خوا بە ڕووسپێتی با عەمەلێ بکا صالح بێ یەعنی موافقی سوننەتی پێغەمبەری خوا بێ صلی اللە علیە وسلم و بیدعەی تیا نەبێ و هیچ هاوبەشێ بۆ خوا بڕیار نەدا بۆ تاک و تەنیا اللە بیکا ئەمەیە شایەتمان خوای تەعالا لێمانی قەبوڵ بکا یاڕەبی.